هەژار سڵاو لەبێم کاتت باش ئەو کۆنفرانسا کۆنفرانسی چییە چی لە خۆگرێ ئامانجی چییە؟ بەڵێ سڵاوتانی بۆ کاتان باش مەێستا لە غۆلی سەرۆکایەتی زانکۆین کوین ئەوەی لە پێشمنەوە کۆنفرانسی زمان و کولتوری ئینگلیزیە کە ئەم کۆنفرانسە تایبەتە بە زمانی ئینگلیزی لێرە چەند توێژینەوەیەک لە زانکۆکانی دەرەوە و لە زانکۆکانی ناوخۆ هێنراون لێرە لێکۆڵینەوەی توێژینەوەی لەسەر دەکرێت و زیاتر بوو ئەوەیە کە مەبەستیان تێکەڵاوبوونی زمانی ئینگلیزیە بە کولتوری هەرێمی کوردستان و بۆ ئەوەی خوێندکاران و مامۆستایان سوود لەو توێژینەوانە وەربگرن و من بۆ زیاتر زانیاری وەرگرتن لەسەر ناوەڕۆشی ئەم کۆنفرانسا دەستمە لای مامۆستا ئارەزوو ڕەشید سەرۆکی بەشی زمانی ئینگلیزی لە زانکۆی کوێ بۆ ئەوەی ئەو زانیاری زیاتر بۆ بینەرانی هێنن بخاتە ڕوو مامۆستا ژیانەوە کاتە باش پێمان بڵێ ناوەڕۆشی ئەم کۆنفرانسە بازە چی دەکات؟ سەرتا بەخێربەن سەرچاوان سوپاس بۆ تەلەڤیزیۆنەکەتان. ئەم کۆنفرانسا لە ژێرناونیشانی ئینگلیش لانگویج ئاند کەلچە واتە زمان و کەلتوری ئینگلیزی بۆ یەکەم جارە لە زانکۆ کۆیە کۆنفرانس لەسەر زمانی ئینگلیزی ئەنجام بدرێتن. ئێمە دەمانەوێت لە ڕێی و کۆنفرانسەوە بە خوێندکاران و توێژێران و مامۆستایان ڕابگەیەنین کە زیاتر پەرە بە زمانی ئینگلیزی بدرێت لەبەرەوەی زمانی ئینگلیزی ئێستا زمانێکی جیهانیە و لە هەموو وڵاتێک پەرەی پێدەدرێتن. ئەم کۆنفرانسا لە کۆی 68 توێژینەوە کە لە زانکۆ جیهانیەکانی ناوەوە و دەرەوەی عێراق بۆمان هاتبوو، دوای ئەوەی ئەو توێژینەوانە بە پرۆسەی هەڵسەنگاندن داڕۆیشتن 38 توێژینەوەمان قبول کرا و ئەم ڕووبەیانی پێشکەش دەکرێن. ئەو پێوەرانە چی کە ئەو توێژینەوانەتان پێی هەڵسەنگاندووە؟ لە هەر کۆنفرانسێک تەبعاً پەیوەری تایبەتی بەخۆی هەیە. ئەو توێژینەوانی کە بە هەڵسەنگاندنەکان داڕۆیشتیە لەلایەن دوو ڕڤیوەر دوو کەس پێداچوونە، دوو کەسی سپۆر لەو بوارەدا پێداچوونەوەی بۆ کراوە و ئەوە خراوەتە بەرچاو کە ئایا سوودی دەبێت لە زانکۆکانی کوردستان و هەموو کوردستان بە تەواوەتی ئینجا قبول کراوە. کۆنفرانسە تا چەند بە خوێندکارانی زانکۆکان دەگەین بۆ ئەوەی زیاتر پەرە بە زمانی ئینگلیزی بدەن؟ زۆر سوودی دەبی بە خوێندکاران و لەبەرەوەی توێژینەوەی زیادیامان بۆ هاتووە، هەتا لە دەرەوەی زانکۆکانی عراق توێژینەوەمان بۆ هاتووە لە مالیزیا و لە جەزائر و لە ئێران بۆمان هاتووە. لەبەر ئەوەی هەندێک توێژینەوەشمان لەسەر ڕێگاکانی وانەوتنەوە بۆ هاتووکە و گەر مامۆستایان ئامادە بن ئاشنایان دەکەن بە ڕێگا نوێکانی وتنەوەی وانەی ئینگلیزی لە بوارەکاندا. ئاستی زانکۆکان ئێستا لە ڕووی زمانی ئینگلیزیەوە چۆنە؟ بەڕاستی ینی باشە، بەرەو باشبوون دەچێتن. لەبەر ئەوەی دوای ئەوەی کە ئێستا پرۆسی بۆڵۆنا و ئانە جێبەجێ دەکرێتن، زیاتر وا دەکرێن زۆربەی بەشەکان پەرە بە زمانی ئینگلیزی بدرێت و لە هەموو بەشەکانی ژوانەیەکی ئینگلیزی هەیە تاوەکو خوێندکار زمانەکەی باش بکرێ. جگە لەو توێژینەوانی کە باس کرد هیچ توێژەرێکی بیانی ئامادەیە لەم کۆنفرانسەدا بۆ ئەویش ئەرزی ئەم توێژینەی بکات کە هێناوەتی لەگەڵ خۆی؟ بەڵێ، توێژێرە بیانیەکان ئامادەنا، توێژێری مالیزی ئامادەیە. لێرە سەر ڕایەوە قسەکەرە سەرچیەکانیشمان دکتۆر بروس لە زانکۆی ئۆسلۆوە، هەروەها دکتۆر جێزێفیش ئامادەیە. جگەلەوەش دوو قسەکەری سەرچیترمان هەیە لە زانکۆکانی کوردستان. کۆنفرانسا تاکەی بەردەوام دەبێت؟ دوو ڕۆژ دەخایەنێ، ئەمڕۆ و بەیانیش تاوەکو سەعات 5 بەردەوام دەبێت. لە دواییدا ئامانجەکانیان دەستکەوتوەکانی ئەو کۆنفرانسا بەرز دەکەینەوە لە ڕێگای سەرۆکایەتی زانکۆ. سوپاس بۆ ئامادەمان، سوپاس بۆ زانیاریەکانت. بەڵێ، ئەوەی جێبیسی بوونە و زانیاریانە بوو کە مامۆستا ئارەزوو ڕەشید سەرۆکی بەشی ئینگلیزی لە زانکۆی کۆیە بۆ بینەرانی هێنێنی قسە ڕوو کە زیاتر مەبەستیان ئاشناکردنی خوێندکاران و زانکۆیە بۆ ئەوەی بەڵێ. سوپاس بۆ گەیاندنی زانیاریەکانت کە ئەمێری هێنێن.